باخچەی ساوایانی ناز لە قەرە هەنجیر کرایەوە کە تێیدا چەندین وێنە و تابلۆی ڕەنگاو ڕەنگ و کاری دەستی لەلایەن منداڵانەوە نمایشکران. مامۆستای نوسەر سەرپەرشتیارانی ئامادە بووی پێشانگاکە بە پێویستیان زانی گرنگی زیاتر بەو جۆرە نمایش و پێشانگایانە بدرێت تاکو منداڵان پەرە بە بەهرە و تواناکانیان بدەن. پێشانگای ساڵانەی باخچەی ساوایانی نازی ناحیەی قەرە هەنجیر کرایەوە کە بە ئامادەبوونی مامۆستایان و سەرپەرشتیارانی بەشی خوێندنی کوردی پەروەردەی کەرکووک کاتیدا چەندین چالاکی جۆراوجۆر لەلایەن مناڵانی باخچەکانەوە پێشکەشکران و پێشانگاکەش هەمەجۆر بوو کە کاری دەستی مامۆستایانی باخچەکەی لەخۆ گرتبوو. پێشانگاکەی ئەمساڵمان بریتیە لە پێشانگایەکی فۆلکلۆری کاری دەستی مامۆستاکان و مناڵان و وەحدەی خبرەی دەرسەکان کە یەکێن لە باخچەمان کرد چی بە مناڵان ئەڵێن لەسەر دیوارەکان ڕسم کراوە بە شێوەیەکی جوان و ڕێک و پێک و دیکریانە. زۆر سوپاسی مامۆستاکانێکم. ساڵانە ئەم پێشانگای لەم باخچە ئەکرێتەوە بە هاوکاری بەڕێوەبەری باخچەکە و بە هاوکاری مامۆستاکان و بە هاوکاری ئیداریی ناحیەکە کە ئێمە دەستخۆشیان لێەکەین. بەڕاستی باخچەیەکە کە هەموو ساڵێک پێشانگاکانی خۆیان یاخود حەفلەی تەخەڕوجی خۆیان ئەکەن بە شێوەیەکی زۆر سەرکەوتو. هیوادارم کە ساڵانی داهاتوش بەردەوام بن بە شێوەیەکی باشتر لەم ساڵ، چونکە هەموو ساڵێک پێویستە بەرەو پێش بڕوا کە ئەمە بۆ پێگەیاندنی ئەو مناڵانەیە کە لەم باخچەیە دەوام دەکەن. دەستخۆشیان لێکەم. بەڕاستی ئەوەی کە تیا بەدیم کرد، ئێمە ڕۆژانە ئەم مەراسیمانەمان هەیە لە ناو شاری کەرکووک، بەڵام لێرە داهێنانی زۆر جوانم بینی. شتی زۆر دەستکردی جوانیان ئامادە کردبوو کە هەمووی دەلالەتەکە لەوەی کە مامۆستایان خۆیان ماندوو کردووە بۆ پرۆسەی باخچەی ساوایان. یعنی باخچەی ساوایان دەستپێکی مناڵە، دەستپێکی دروستبوونی شخصیەتی مناڵە. بۆیە بەڕاستی چەند گرنگی بە بواری باخچەی ساوایان بدرێ، ئەوەندە مناڵەکان لە قۆناغی بنەڕەتیە بە ئاسانی دێنەکاوە. ئێمە وەکو مامۆستایانی باخچەی ساوایانی ناس لە لاحقی قەرەنجی هەساوین بەکردنەوەی ئەم پێشانگایە. هەمووی کاری دەستی خۆمانە، هیوادارین کارێکی باشمان کرد بێت، دڵی مناڵانیش رازی کەین و پێیان خۆش بێت. ئامادەبوونی پێشانگاکەش خۆشحاڵی خۆیان دەربڕی بە سازدانی ئەو جۆرە پێشانگایانە. وەک مامۆستایانیش ئاماژەیان بۆ کرد پێویستە گرنگی بۆ جۆرە چالاکیانە بدرێت، چونکە دەبێتە هاندانێک بۆ مامۆستایان و مناڵانی باخچەکان تا زیاتر پەرە بتوانە و بەهرەکانیان بدەن. بەناسایید، کەناڵی ئاسمانی کەرکووک. کەوتنەوەی ئاگر لە تەلارێکی شەقامی کۆماری کەرکووک زیانی مادی زۆری لێکەوتەوە.